بەردەوامە بین لە گفتوگۆکانمان یەکێکتر لەو بابەتانەی کە مای گرفتە بە تایبەت لە ئیدارەی ڕاپەڕین هەر لە هەرێمی کوردستانە بە گشتی ئەمڕۆ باس لە ئیدارەی ڕاپەڕین نەکەین بابەتی کۆبوونەوەی خۆڵ و خاشاکە خۆڵ و خاشاک بە تایبەت کە کۆبێتەوە زۆر جارەمە گرفت دروستەکە لە ئیدارەی ڕاپەڕینیش ئەم گرفتیان هەیە قسە لەسەر گرفتەکانی کۆبوونەوەی خۆڵ و خاشاکەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک ڕێباز محەممەد لێپرسای بەشی ژینگەی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانییەکانی ڕاپەڕین. کاک ڕێباز سڵاو لێ بێ زۆر بەخێر بێی. سڵاو لە ئێوە و لە بینەرانی کوردسات نیوز. زۆر سپاس. ئەگەر باسمان لەوە بۆ بکەی گرفتی خۆڵ و خاشاک لە ئیدارەی ڕاپەڕین چۆنە؟ بەڵێ دیارە کۆکردنەوەی خۆڵ و خاشاک لە سنووری ئیدارەی ڕاپەڕین لەلایەن کەرتی تایبەتەوە لایەن کۆمپانیایەکەوە جێبەجێکردنی کۆمپانیای بیڤانە و لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکانی ڕاپەڕین سەرپەرشتی دەکرێت و سنووری کارکردنی ئێمە پانزە شارەوانییە، بە شارەوانی بنگرد و خدرانیشەوە کە لە ڕووی ئیدارییەوە سەر بە ئیداری ڕاپەڕین نی و شارەوانیەکانیشیان سەر بە بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکانی ڕاپەڕین نییە، بەڵام کۆکردنەوەی خاشاکی لەلایەن ئێمەوە سەرپەرشتی دەکرێت. ماوەی چەند ساڵێکە نزیکەی هەشت ساڵێک دەبێت لە ڕێگەی کەرتی تایبەتەوە جێبەجێ دەکرێت، کارەکان زۆر بە سەرکەوتووی و زۆر بە باشی بەڕێوەچووە و زۆریش باش بووە، بەڵام بەهۆی ئەو قەیرانی داراییەوە کە شایستە داراییەکان بۆ کۆمپانیاکان سەرف ناکرێت و خەرجکردنی شایستە دارایەکان وای کردو خەرج نەکردنی شایستە دارایەکان وای کردووە کە موچەی پاکەرەوەکان موچەی کارمەندانی پاکەرەوە دوا بکەوێ ئەوەش ئەو گرفتی دروست کردووە کە چەند جارێک ئەوان مان دەگرن و کارەکانیان ڕادەگرن و کێشەیەکی پاکردنەوەی ناو شارەکانمان بۆ دروست دەبێت. ئێستا لە دۆخیان کە مانیان گرتبێ؟ ماوەیەکە ئەو دۆخە چەند جارێک دووبارە دەبێتەوە و چارەسەر دەکرێت، ئەوە ماوەی پێنج شەش مانگێکە لەلایەن ئیدارەی گشتی یەکێتی نیشتمانی کوردستانەوە مانگانە بڕێک پارە خەرج دەکرێت بۆی کە مووچەی کرێکارەکانی پێ بدرێت و کارەکان بەردەوام بێتەوە. هەتا دوێنێ گرفتمان هەبوو هەبوو ماوەیەک بەڵێ چەند ڕۆژێک بوو کارەکان ڕاگیرا بوو چەند ڕۆژێک بوو مانگرتنیان کردبوو لە تەنها لە ناو بازاڕەکان پاک دەکرایەوە، یەک دوو ڕۆژ ناو بازاڕەکانیش پاک نەکرایەوە، بەڵام لە دوێنەوە کارەکە ئەمجارەش چارەسەر بۆتەوە و بە هیوای ئەوەی کە دووبارە نەبێتەوە. جارێک تر ئیدارەی گشتی یەکێتی پارەی بۆ سەرف کردوون یان بەڵێ چییە؟ بەڵێ ئەمجارەش ئیدارەی گشتی بەشێک لە پارەکە سەرف دەکا، ئەویش هەموو پارەکە نییە، بەشێک لە پارەکە سەرف دەکا بۆ ئەوەی کە کۆمپانیای جێبەجێکاری پڕۆژەکە بتوانێت مووچەی کرێکارەکان بدات و کارەکان بێتەوە سەر سکی خۆی. کرێکارەکان چەندە مووچەیان وەرنەگرتبوو؟ نزیکەی سێ مانگیان لەسەر کۆمپانیایە، دوێنێ مانگێکیان وەرگرت، دوو مانگ دەمێنێت. دوو مانگیان ماوە دوو مانگیان لەسەر کۆمپانیاکە دەمێنێت. مووچەکەیان کەمیشە، بێگومان زۆر نییە. 320 هەزار 350 هەزار لەو دەورەدایە. باشە تا کەی ئەمە ئەتوانێ ئاوها بڕوا؟ بۆ نمونە ئیدارەی گشتی یەکێتی هەستێ بە دابینکردنی بڕێک لە پارەکە و کۆمپانیا ڕازی بکا بەوەی کە بەردەوام بێ لە کارەکانی و یانی ئەمە ئەوها تا سەر بەردەوامە بێ؟ بەداخەوە دۆخە نەخوازراوە لای هەموومان پێم وایە هەتا کێشەی دارایی و کێشەی نەختینە لە بانقەکان چارەسەر دەکرێت و کێشە هەر بەردەوام دەبێت خۆی گرفتەکان گرفتی ئیداری نین لە گرێبەستەکانمان و موددە و هەموو کێشە هەموو ڕێکارەکە یاسایەکان لە وەزارەتی شارەوانی و لە بڕیاتی گشتی شارەوانەکانی ڕاپەڕین وەک خۆی ڕۆشتووە و هەموو هەتا گەشتۆتە سەر ئەوەی کە چەکەی پارەکە بدرێ بە کۆمپانیا بەڵام لە بانقەکان نەختینە نییە ینی لەسەر ژمارەی حسابی بانکە کۆمپانیاکە کەڵەکە دەبێت و دەگاتە ملیار و چەند ملیارێکیش خرج ناکرێت بۆی نەبوونی نەختینە لە بانقەکانەوە. یانی گرفتەکە گرفتێکی ئیداری نییە گرفتی نەبوونی نەختی نییە لە بانقەکان هەموو ڕێکارەکانی بۆ خۆیەتی و بە تەواوەتی ڕۆژ باشە کۆمپانیا پارەی زۆری لای حکوومەتە بە ژمارە نازانم ناتوانم بڵێم چەند بەڵام زۆرە ینی چەند مانگێکیان لەم دو ملیار و سێ ملیار بەسەرەوەیە باشە ئێستا ئیتر لەم ڕۆدەسیان بەکار کردوێتەوە لە دوێنێوە دەستیان بەکار کردۆتەوە دوێنێ مووچەی مانگێکیان وەرگرت دەستیان خۆی گرفتەکەش تەنها لە شاری ڕانیە و لە حاجیاوا کارەکان وەستا بوو شارەوانەکانی کە سونی شارەکانی کە کارەکانیان ڕانەگرت بوو بەڵام لە دوێنەوە ئەوانیش دەستیان بەکار کردێتەوە باشە شارەکانی تر گرفتیان نەبوو ویانی موچەیان لە کاتی خۆیان پێدرێوە کارەکانیان ڕانەگر بوو؟ وەڵاهی دەکرێ بڵێم کرێکارەکانیان لە خۆ بردووتر بوون ینی زیاتر دانیان بە خۆیان داگرت بوو لە لە شوێنەکانی کە ئەوانی ئەو دوو شارەش معاناتێکی زۆریان هەیە ماوەیەکی زۆر ئەو چینە هەژارە ئەوانەی کە کرێکاری پاکەرەوەن ئەوانەی کە خاشاکی ماڵان کۆ دەکەنەوە چینێکی هەژارن چینێکی کەم دەرامەتن ئەگەر ناچاری نەبێ ئەو کارە زیانی تەندروستی هەیە پیسە بۆنی دێت ئەگە زۆر ناچار نەبن ئەو کارە ناکەن شایستە دارایشیان بۆ خرج نەکرێت گرفتێکی زۆریان هەیە. باشە ئەکرێ ئێستا کاتێک کە قسەی تیاکەین منی خۆشببختانە بەشێک لە گرفتەکان چارەسەر کراوە گرنتیەوە هەیە مانگی ئایندە ئەمە دووبارە نەبێتەوە؟ خۆی هەتا ئەو کێشە داراییە هەبێت هەتا ئەو کە کێشەی نەختینە هەبێت ئەگەری دووبارە بوونەوەی هەر هەیە بەڵام خۆشببختانە لە سنووری ئێمە هەم بەڕێوبەری گشتی شارەوانەکانی ڕاپەڕین هەم سەرپەرشتیاری ئیداری ڕاپەڕین بە شخصی زۆر لەسەر خەتن بۆ بۆ ئەو کارە بۆ ئەو کێشەیە و چارەسەرەکەی و بەردەوام لەگەڵ سەر و خۆیان لە پەیوەندیدانەوە بەردەوام هەوڵێکی زۆر زۆر هەیە بۆ چارەسەرکردنی ئەو گرفتە. باشە کاک ڕێباز گرفتەکانی تری شارەوە سنووری شارەوانیەوە چین زیاتر لە ڕووی سەوزاییەوە گرفتان نییە؟ گرفتی کەمی سەوزاییتان نییە؟ بە تەئکید هەمانە، هەم لە کەمی ڕێژەی سەوزایی هەم کەمی کارمەند بۆ خزمەتکردنی سەوزاییەکان گرفتێکی زۆرمان هەیە لە هەم پرۆژەی کۆکردنەوەی خۆڵ و خاشاک لە تەندەری ڕابردووماندا لە پرۆژەی ڕابردوودا کە هەتا 34 بەردەوام بوو تا 34 2022 گرێبەستێکمان هەبوو لە سی چوارەوە گرێبەستێک ترمان هەیە لەو گرێبەستی ڕابردووماندا بەشێک لە خزمەتکردنی باخچەکان وەکو ئاودانی بلوارە و بەشێک لە باخچەکان و پاکردنەوەی باخچەکان و چیمەن بڕین و هەندێک لە کارەکانی باخچەکان لەلایەن کۆمپانیای کۆکردنەوەی خۆڵ و خاشاک ئەنجام دەدرا بەڵام لەو گرێبەستە تازەیەدا ئەو بڕگەیشمان هاتووە دووبارە گرفتێکی کە بۆ سەوزایی دروست بووە بە بڕیاری وەزارەتی شارەوانی دەرخستەیەکی تازە و گرێبەستێکی تازە بۆ ئەم بوارە دروست کرا بەڵام بەهۆی کەمی پارەکەی هیچ کۆمپانیایەک وەری نەگرت و دووبارە گرفتمان بۆ دروست بۆوە. ئەم هاوینە هاوینێکی زۆر سەختمان بەڕێکرد لە شارەوانیەکانی ڕاپەڕین. هەموو سەوزاییەکانمان لە لێواری وشک بوون بوون بە هەوڵێکی زۆر لە خۆبردانەی سەرۆک شارەوانیەکان و بەڕێوەری گشتی شارەوانیەکان توانیمان بە هاوکاری هەموو لایەک لە لەم دەستگایە و لەو ئیدارەی ڕۆژئاوا لە سنووری ڕاپەڕین و لە چەندین شوێنی ترەوە تانکەرێک پەیداکە و لەو لەو لاوە هەر چۆنێک بێ بیرێک لێ بدە و ئیدارەی ڕۆژئاوا لە سنووری ڕاپەڕین یعنی ڕۆژاوا هاوکاری باشووری شەکە لێرە نا نا ئیداری ڕۆژاوا هەر ئیداری ڕۆژاوای ڕازیە سەربازیە سەربازیە وازم ناوەکە ئیداری ڕۆژاوایە باشە یەکە سەربازیەکان یەکە سەربازیەکانیش هاوکاریان کردین تانکەرێکیان بۆ دابین کردین بۆی کە وەلحاسڵ ساڵێکی زۆر سەختمان لە ڕووی سەوزایەوە بەڕێ کرد باشە ئەم هاوینە نەمان هێشت باخچەکانمان وشک بن بە هیمەتی هەموو لایەک کارێکی قورس بوو باشە یانیوەتان تێپەڕانی تر وەکوڵێ خوا گەورەیە بۆ ساڵی ئایندەش ئەو بارانێک باری پشوویەکمان داوە بەشکو بتوانین بۆ ساڵی داهاتوو بەڵکو زستانێکی تەڕ و باراناوی بێ پێویستی زۆر بە ئەوە نەبێ باشە هیچ شتێک کراوە بۆ یەگەر ساڵی ئایندە بە هەمان ڕێژێم ساڵ باران باری ئاوگل بیرێتەوە شتێکی لەو باوەت ڕەنگە ڕاستەوخۆ پەیوەندی بە با بڵێن پلەی وەزیفیەوەشەوە نەبێ بەڵام ئەوی زانیاری دەبێت لەو دەڤەرە هیچ شتێک کراوە پۆندێک چەند جێگەیەک بۆ گلدانەوەی ئاو شتی لەو شێوە کراوە ئێمە پلانەکانمان بۆ خزمەتکردنی سەوزای هەرچەندە من بەرپرسی باخچەکان نیم بەڵام وەکو ئەوەی کە خۆم ئەندازیاری کشتتوکاڵیمە و ماوەیەکیش لە بەشی باخچەکان بووم زانیارێکم لەسەری هەیە زیاتر خزمەتکردنی سەوزایی و ئاودانی باخچەکانمان بە لێدانی بیرە و دروستکردنی خەزانی ئاو تەنها خەزانی بچووک کە بتوانین ناو باخچەکان دروستیکەین و پلان هەیە بۆ لێدانی چەند بیرێک و یعنی پلانەکە هەر لیانی بیرە لە کاتێکا زانین باشە لە کاتێکا زانین بارانێکی زۆر باشە بارێ لە زستانانە لە دەڤەری ڕاپەڕین یعنی ئەگەر پۆن دروست بکرێت گلدانەوەی ئاو لە شێوەی بەربەست هەندێک لە لادێکان بە خۆیان ئەیکەن شارەوانی ناتوانێت بۆ کاران هەستێ دەرەوەی سنووری شارەوانی کاری ئێمە نیە ناتوانین کاری تێدا بکەین ینی زیاتر وەزارەتی سەرچاوەکانی ئاو کشتتوکاڵ و سەرچاوەکانی ئاو بتوانێت. کار لە ناو گوندەکان بکات ئێمە سنووری شارەوانیەکان کاری ئێمەیە. ئەی ناو شار؟ ناو شار بەڵێ. بەڵام خۆ کە دارەکە سەوز بوو نە دارەکە ئەیزانێ و نە هاوڵاتی ئەیزانێ ئەمە سنووری شارەوانییە ئەمە سەر بە بەڕێوەبەرێتی ئاوەدانکردنەوەیە ژینگە ئەمە نازانێ بەڕاستی. ئەخر ڕێکارە ئیدارییەکان هەریەکەی لە سنووری خۆیدا ئێستا ئێمە لە ناتوانین هیچ کارێک لە دەرێی سنووری شارەوانی بکەین بەبێ ئاگاداری وەزارەتی کشتوکاڵ. دەبێت بە هاوکاری هەماهەنگی ئەوان بێ وەزارەت کشتوکاڵیش هاوهەنگی لەگەڵ ئێمە هەیە بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی ڕاپەڕین و نەمامگەکان و ئەوانە هاوکارمانن. دەست خۆش بێ کاک ڕێباز. زۆر سپاس. بە هیوای زستانێکی تەڕ و باراناوی چونکە شارەوانی خۆشبەختانە ئەمڕۆ بارانێک باریەوە لەو ڕێگایە بووین بارانێکی باشە بوو لە خوا دەستتان ساغ بێ سپاس بۆ ئامادەبوونت زۆر سپاس.